بەرنامەی ترافیک لە ئەڵقەی ئەمجارە باس لە پلان و هەوڵەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی هەولێر لە کاتی ئاهەنگ و فێستیڤاڵ و هاتوچۆ و جوڵە گەشتیارییەکان لە بۆنەکان دەکات. دەمانەوێت بزانین پۆلیسی هاتوچۆ و هێزەکانی ئاسایشی ناوخۆ چۆن چاودێری دۆخی هاتوچۆ ئەکەن و کارئاسانی بۆ هاتوچۆی هاوڵاتیان و گەشتیاران کراوە، هەروەک چۆن ئارامی و ئاسایشێکی بەهێز لە هەموو کاتێک بە تایبەت لە بۆنەکان دابین کراوە و پلانەکان سەرکەوتوو بوون. لەم بەرنامە پەیامی پۆلیسی هاتوچۆ بۆ شۆفێران بڵاوەکەینەوە و ڕێکاری ڕێکخستن و هۆشیارکردنەوەی شۆفێران لە ڕۆژە جەنجاڵ و پڕ لە جوڵەکانی شەوانی بۆنە جیاوازەکان بەتایبەت سەری ساڵ نیشان دەدەین. پۆلیسی هاتوچۆ پلانی ئامادەکاری بۆ ڕۆژی بۆنەکان دەخاتەڕوو. لە هەموو سوچ و دەروازەی شەقامە سەرەکییەکان و شوێنە گشتییەکان و ڕێگاکان خاڵی چاودێری دادەنرێت. پۆلیس دەبێت یارمەتیدەری شۆفێران و هاووڵاتیان و گەشتیاران لە ڕێنوێنی و هۆشیارکردنەوەی ڕێکخستنی هاتوچۆ. پلانی پێشوەختە دانراون و جێبەجێ دەکرێن بە مەبەستی پاراستن و سەلامەتی هاوڵاتیان و خزمەتکردنی شۆفێران لە ڕۆژانی جەنجاڵی بۆنەکان. یەکێک لە گرنگترین دەستکەوتەکانی حکوومەتی هەرێمی کوردستان بوونی ئەو ئارامی و ئاسایشە بەهێزەیە کە وای کردووە پێشکەوتنی کوردستان جگە لە بواری بینا و پیشەسازی و ئارامی و پێکەوەژیان، لایەنی گەشتیاریش گەشە بکات. ئەو گەشەکردنەی لە بواری ئابووری و شار و ئارامی، بۆتە پاڵپشتێکی بەهێز بۆ گەشەکردن و پێشکەوتنی لایەنی گەشتیاری و گەورەبوونی شار و هاتنی ژمارەیەکی زۆر لە گەشتیاران. ئەو پێشکەوتنەش بۆ پاڵپشتی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان دەگەڕێتەوە و هاوکاتیش هەماهەنگی نێوان ئاسایشی هەولێر و پۆلیسی هاتوچۆ و سەرجەم هێزەکانی ناوخۆ وایکردووە هەولێر ببێتە ناوەندێکی جیهانی مەزن لە بواری گەشەسەندنی ئابووری و گەشتیاری و ئەمنی، ئەمەش وای کردووە بواری هاتوچۆ و ڕێگاوبان پێش بکەوێت و ستاندارد بنیات بنرێت، ئەو پێشکەوتنەی هاتوچۆ و ڕێگاوبان بووە بە خەیاڵێک کە کابینەی نۆ کردی بە ڕاستی بۆ خزمەتکردنی هاوڵاتیان. سەبارەت بەو هەنگاو و پلان و ڕێکارانە لەگەڵ عەقید ڕزگار سورچی بەڕێوەبەری هاتوچۆی قەزای عەینکاوە بە شێوەیەکی مەیدانی دەردەچین و چاودێری دۆخی هاتوچۆ ئەکەین. هاوکاتیش باس لەو گرفتانەی هاتوچۆ دەکەین کە لە ڕۆژان یان شەوانی بۆنەکان بە تایبەت سەری ساڵی تازە دروست دەبێت. لەگەل ئەو برایانەی خۆمان کەوا لەو بۆنانەی کەوا لە ئەرکدا دەبین بە تایبەتی کەوا سەری سال نێو شاری هەولێر خەڵکێکی زۆر سەردانی شاری هەولێر دەکات لە دەرەوەی پارێزگایەکانی هەرێم واتە لە پارێزگایەکانی خوار و ناوەڕاستی عێراقدا و ئەو خەڵکێکەوە سەردانی هەولێش دەمانەوێت بە جوانترین شێوە خزمەتی ئەو خەڵکەی خۆمان بکەین، خزمەتی ئەو خەڵکانە بکەین کەوا میوانن لەکن ئێمە بۆ ئەوەی لە نێو شەقامەکاندا تووشی ڕووداوی نەخوازراو نەبن، تووشی ئیزدیحامی نەبن، قەڵەباڵغێکی زۆر نەبن لەسەر شەقامەکان و هەموو ئەو دەروازە و چوارڕیان و دووڕیانانێکەوە لە نێو شاری هەولێر هەیە هەموو هێزی پۆلیسی تێدا بیت بە هەماهەنگی لەگەل ئەو هێزانێکەوە لە نێو شاری هەولێر بوونیان هەیە و گشت هێزە ئەمنیەکان ئێمە هاوکار و یارمەتی یەکتردەرین لەو شەوەدا و ئێمەش کارمەندەکانی خۆمان ئێستا هەڵدەستین بە دابەشکردن لەو شوێنانێکەوە پێویستە کارمەندی هاتوچۆی لێبی بۆ ئەوەی خەڵک لەو شوێنانێکەوە ئیزدحامی تێدا هەیە هەرچۆن یەک بێت ئێمە بتوانین خزمەتیان بکەیت و قەڵبارغەکەی کەم بکەینەوە و لەو شوێنانێکەوە پۆلیسی هاتوچۆش لێیە ئێمە تەنها مەبەستی ئێمە لەو شەوەدا ڕێکخستنی هاتوچۆ دەبیت بۆ ئەوەی خەڵک تووشی ئیزدحامی دەبیت و وەکو گوتم ئەگەر زۆر زۆر ناچار نەبین ناتوان لەو شەوەدا لەبەر قەڵەبارغەکە ئێمە هەندێک ئیجرائات هەیە بکەین، هەندێک لێپرسین لە شوفێران دەکەین لەگەڵ شوفێراندا بکەین. بۆ ئێمە لە رێگای بەرنامەی ترافیک داوا لە خوشک و برا شوفێرەکان دەکەین کەوا هاوکار بن لەگەڵ پۆلیسی هاتوچۆ لە شەقامەکاندا بۆ ئەوەی ئێمە بتوانین خزمەتێکی جوان پێشکەشی ئەوان بکەین بۆ ئەوەی ئێمە بتوانین کارەکەی خۆمان بە باشی ئەنجام بدەین و لەو شەوەدا هەموومان هاوکار و یارمەتیدەری یەکتر بین بۆ ئەوەی کەشێکی جوان و ئارام بە خەڵکی خۆمان ببەخشین و لە هەمان کاتدا هۆشیاری هاتوچۆ لەسەر شەقامەکان بدەین بە خوشک و برا شوفێرەکانماندا بۆی لە هەمان کاتدا ئێمە بۆ نمونەیەکی زۆر جوان پێشکەش بە وڵاتان بکەین کە ئێمەش وەکو هەرێمی کوردستان دەتوانین خزمەتی جوان پێشکەش بکەین لە گشت سێکتەرەکانی ئەمنیدا بە تایبەتی بواری هاتوچۆدا. عەقید ڕزگار سۆچی لە ترافیک بە شێوەیەکی مەیدانی پەیام و پلانەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر دەخاتەڕوو. ئەو لێشاوەی ئۆتۆمبێل لە شەقامەکان دەبێتە هۆی خاوکردنەوەی جوڵەی ئۆتۆمبێل و خنکانی شەقام و ئاڵۆزبوونی ڕەوشی هاتوچۆ و دروستبوونی گرفت بۆ شۆفێران. ئەو فشارە زۆری ئۆتۆمبێل هەر لە ناو سەنتەری شار تا دەگاتە دەروازەکانی شار دروست دەبێت. زۆر جار ئەنجامی ئەو فشارە زۆرە و لێشاوی ئۆتۆمبێل و گیرانی ڕێگاکان و خنکانی تەواوی شەقامەکان پەلەپەل دروست دەبێت و ئەو پەلەپەلیە ڕووداوی هاتوچۆی لێ دەکەوێتەوە. ئێستاما کاتێک کەوا کارمەندەکان و ئەفسەرەکانمان هەمووی دابەش کرد لەسەر ئەو شوێنانەی کەوا گوتم پێویستمان پێیە کەوا بوونی پۆلیسی هاتوچۆ لەو شوێنانە هەبی، ئۆتۆمبیلی هاتوچۆ هەبی، ماتۆڕسکلی هاتوچۆ هەبی لەو شوێنانەی کەوا قەڵەباڵغی لێیە بۆ ئەوەی خەڵک بە شێوەیەک تووشی ئاستەنگی هاتوچۆ نەبێت کەوا ئێمە هەموو هەدەف مەبەستێکمان ئەوەیە کەوا خەڵک بەو شەوە بە خۆشگوزارانەی و بە سەلامەتی شەوەکەی خۆی بباتە سەری. ئێستا لە نێو شەقامەکان کاتێک کە تیجوال دەکەین کە کارمەندەکانمان دابەش کرد تیجوال لەسەر هەموو ئەو شوێنان دەکەین کەوا کارمەندی هاتوچۆی تێدا دابەش کراوە. ئایا لە چ شوێنێک لە چ شوێنێک کارمەندی تێدا نەبووە ئێمە کارمەندی تێدانین لە چ شوێنێکەوە پێویستمان پێ کارمەندی تێدا هەبێ کارمەنداندانە نابێ لەبیرمان کردی کارمەندی تێدا دامانە نابی جارێکی تر کەوا پێداچوونەوە بەنێو ئیش و کارەکانی خۆمان بکەین پێداچوونەوە بەو شەقامانەدا بکەین کەوا پێویستە کارمەندی هاتوچۆی تێدا هەبێت بەڵام خۆشبەختانە وامان کردووە لەو شەوە کە هەموو ئەو ئەفسەر و کارمەندانە کەوا لە ماڵەوەش بن بێنە سەر شەقام و یاخود ئەرک ببینن کەوا لەو شەوەدا هیچ کەسێک هیچ کەسێک مۆڵەت نییە هەتا بە هەمووش ئەو کەشەی کەوا دروست کرا یاخود ئەو دابشکردنەی کەوا دروست کرایە لەو هێزەی پۆلیسی هاتوچۆکەوە هەموو هاتینەوە سەر شەقامەکان و لە هەمان کاتدا هەموو ئەو دابشکردنی هێزی هاتوچۆیە بە سەرپەرشتی ڕاستەخۆی بەڕێز بەڕێبەری هاتوچۆی هەولێر دەبێت چونکە هەر خودی بەڕێوبەریش خۆی سەرپەرشتیارە لەو لەو شەوەدا و لە گشت بۆنەکان لەگەڵ ئێمەیە و ئەفسەر و کارمەندانی نێو بەڕێوبەرایەتیەکانیش هەمووی دێتەوە سەر شەقام و ئەرک دەبین بۆ ئەوەی پاڵپشتی ئێمە بکەن ئەو ئێمە وەکو پۆلیسی هاتوچۆی سەر شەقام و پیادەکان ئەوان زۆر زۆر هاوکاری ئێمە دەکەن و ئەفسەرێکی زۆرش دێتە هاوکاری ئێمە ئۆتۆمبیلێکی زۆری هاتوچۆش لەو شەوەدا ئێمە لارێک دادنێن بۆ ئەوەی وەکو گوتم جوانترین خزمەت پێشکەش بە خەڵک و شاری خۆمان بکەین. ئێمە کاتێک کە لەسەر شەقامین دەبینین کەوا خەلکی خۆمان بە خۆشگوزرانی ئاهەنگەکانی خۆیان دەکەن یاخود هاتوچۆیەکان بە شێوەیەکی زۆر کەیف خۆشن لە نێو شەقامەکان بەڕاستی ئێمە زیاتر وەکو هێزە ئەمنیەکان دڵمان خۆش دەبی چونکە ڕاوەستانی ئێمە و ئامادەبوونی ئێمە هەمووی بۆ ئەوەیە کەوا ئەوان بە خۆشگوزرانی ئەو شەوە یادەکانی خۆیان بکەن و یاخود ئاهەنگەکانی خۆیان بگێڕن و هەتا پێشمان بکرێن نارین هیچ شوفێرێک تووشی ڕووداوی هاتوچۆ بی ئەگەر لەگەڵ ئێمە هاوکار بیت و ئەمە وەکو وتمان گشت بە درێژایی شەقامەکان هەموو پۆلیسی هاتوچۆی تێدا هەیە و پۆلیسی هاتوچۆش لەسەر هەموو شەقامەکان وەستاوە بۆ ڕێکخستنی هاتوچۆ بۆ ئەوەی کەوا شوفێران تووشی قەڵەباڵغی نەبن بۆ ئەوەی کەوا شوفێران تووشی ڕووداوی هاتوچۆ نەبن ئەوە داوا لە شوفێرانیش دەکەین کە پەنا نەبەنە بە سەرپێچی و خێرایی لێخوڕینێکی زۆر کە لەو شەوە ئاهەنگگێرانەکەی یاخود خۆشیەکانی لێ بکەن ناخۆش. وەکو گوتمان لە کاتی تجوالەکانمان بەنێو شەقامەکانی شاری هەولێردا ئەو شوێنانە کەوا پێویستە پۆلیسی هاتوچۆی تێدا هەبێ و ئەمە ڕاستەخۆ دەست دەکەین بە ڕێکخستنی هاتوچۆ پۆلیسی هاتوچۆ لەو شوێنە دادەنێت چونکە پێویستی پێیە و ئەو شوێنانەی کەوا پۆلیسی هاتوچۆی تێدا نەبێت بەڕاستی جەنجاڵی هاتوچۆی تێدا هەیە و ئێمە لە کاتی ئامادەکاریەکانماندا لە کاتی ئەوەی کە هێزەکانمان دابەش دەکەین بەسەر شەقامەکاندا و بە باش دەزانین کەوا پۆلیسی هاتوچۆ لەو شوێنانە هەبی چونکە شوێنەکەی جەنجالیش تێدا هەیە جەنجالەکەشی وەیە کەوا ئەو شوێنە خەلک بە پیادە هاتوچۆی تێدا دەکا پیادەکانیش پەڕینەوە ئەنجام دەکات پەڕینەوە ئەنجام دەدات بۆیە دەبتە هۆی ئەوە کە سستی سستێک هەبی لە جولەی ئۆتۆمبیلەکاندا. ترافیک لەو بەدواداچوونەی چەند هۆکارێک بۆ ڕوودانی ڕووداوی هاتوچۆ و خنکانی شەقام و دروستبوونی قەرەباڵخی دەخاتە ڕوو، ئەو هۆکارانەش بریتین لە، توڕەیی شۆفێر لە کاتی شۆفێری لە ڕۆژانی ئاهەنگ و بۆنەکان. یەکێک لە هۆکارە گرنگەکان پابەندنەبوونی بەشێک لە شۆفێرانە بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. پۆلیسی هاتوچۆ لە ڕێگەی پلان و بەرنامەی ئامادەکراو هەوڵەدات هاتوچۆ ئاسایی بکاتەوە و زاڵ بێت بەسەر کێشەکان. سەبارەت بە پلان و هەوڵەکان، گوتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر دەبینین و ڕێکارەکان ئەخاتە ڕوو. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر هەموو ساڵێک کە لە کۆتایی ساڵداین و نزیک دەبینەوە لە سەری ساڵی نوێ، ئێمە ئامادەکارییەکی باش دەکەین و پلانی تایبەت بە خۆمان دادەنێین بۆ جەژنەکانی سەری ساڵ و ئاهەنگگێڕان، بە تایبەتی لە شاری هەولێردا کە شارێکی گەشتیاریشە، گەشتیارێکی زۆر لە شارەکانی تری عێراقەوە سەردانی شاری هەولێر دەکەن، بۆیە ئێمە وەکو پۆلیسی هاتوچۆ لەو کات و ساتەدا پلانەکانی خۆمان جێبەجێ دەکەین، پۆلیسی هاتوچۆ ئەفسەر و کارمەندانی ئێمە لە هەموو شەقام و لە سەر جادەکاندا بوونیان هەیە و بە تایبەتی ئەو شوێنانەی کە هاوڵاتیان ڕووی تێدەکەن بۆ دەربڕینی خۆشحاڵی بە ساڵی نوێ و هەروەها ئەو شوێنانەی کە گەشتیارینە و ئەو شوێنانەی کە ئێمە دەزانین قەرەباڵغی لێ پەیدا دەبێت و خەڵکێکی زۆر و ئۆتۆمبێلێکی زۆر ڕووی تێدەکات ئەوا ئێمە سەرتاپای ئەفسەر و کارمەندانی ئێمە لە ئامادەباشیدانە لە ئەرکدانە لەو شەوە تا درەنگانی شەو تا ئەو کاتەی کە قەڵەباڵغی لە شەقامەکاندا بەدی دەکرێت ئەوەش لە پێناوی ئەوەیە کە ئێمە بتوانین هاتوچۆیەکی سەلامەت بۆ هاوڵاتیانی خۆمان و بۆ گەشتیارەکانمان دابین بکەین و بۆ ئەوەی بتوانین کۆنتڕۆڵی شەقامەکان بکەین، بۆ ئەوەی بتوانین ئەم یادە بە شێوازێکی زۆر باش بەڕێ بکەین دوور لە ڕووداوی هاتوچۆ، دوور لە سەرپێچی هاتوچۆ و بەم بۆنەشەوە من داوا لە هەموو شوفێرانی خۆشەویستی خۆمان دەکەم کە لەو کاتانەدا پابەندی یاسا و ڕێنماییەکانی هاتوچۆ بن، سەرکێشی نەکەن لە شەقامەکاندا بە شێوازێک ئۆتۆمبێل لێ نەخوڕن لە کاتی دەربڕینی خۆشیەکانیان بە بۆنەی ساڵی نوێوە کە ڕووداوی هاتوچۆ و کارەساتی لێ بکەوێتەوە، بۆیە من دووبارەی دەکەمەوە داوا لە شوفێرانی ئازیزی خۆمان دەکەین کە بە هەموو شێوەیەک پابەند بن بە یاساکانی هاتوچۆ بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ نەبن و لە هەمان کاتدا جەنجاڵی لە شەقامەکاندا ڕوونەدات. بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر بە بەشەکانی ناوشار، ڕۆژهەڵات، ڕۆژئاوا، هەروەها ڕێگاوبانی دەرەوە و هەروەها قەزا و ناحیەکان هەموویان لە ئەرکدانە، لەو کاتانەدا هەموو پۆلیس و کارمەندانی ئێمە لە ئەرکدانە لە هەموو ئەو شوێنانەی وەک باسمان کرد کە ئەگەری ئەوەی هەیە خەڵکانێک ڕووی تێبکا و هاوڵاتیان ڕووی تێبکەن بۆ ئەوەی بتوانین شەقامەکان بە شێوەیەکی زۆر باش کۆنتڕۆڵ بکەین. جگە لە پۆلیسی هاتوچۆ بۆ جێبەجێکردنی پلانی ئەمنی سەری ساڵ، هاوپیشەکانمان لە بەڕێوەبەرایەتی پۆلیسی هەولێر و هەروەها لە ئاسایش، ئەوانەش هەموو دامودەزگاکانی سەر بە وەزارەتی ناوخۆ و هێزەکانی ئاسایشی ناوخۆ وەکو ئێمە و هاوشانی ئێمە ئەوانیش لە ئەرکدانە، ئەوانیش لەگەڵ ئێمەدا هاوکارن بۆ ئەوەی ئێمە بە هەر هەموومان بتوانین ئەمنیەتی شاری هەولێری پایتەخت بپارێزین و هەروەها بتوانین کەشێکی وا ئامن دروست بکەین بۆ هاوڵاتیانی خۆمان بۆ ئەوەی بتوانن ئەم یادە بە شێوازێکی زۆر باش و لە کەش و هەوایەکی زۆر کۆنترۆڵکراو بە ئەمنیەت بەڕێ بکەن. ئەوەی کە گرنگە ئێمە دووبارە ئاماژەی پێ بکەینەوە و وەکو تکا تکا لە شوفێرانی خۆمان بکەین لەم یادەدا پابەندی یاساکانی هاتوچۆ بن بۆ ئەوەی هەم ژیانیان سەلامەت بێ هەم ژیانیان پارێزراو بێ و هەروەها ئێمەش ناچار نەبین کە سزایان بدەین و جەژن و شادی و خۆشیەکانیان لێ تێک بدەین بۆ ئەوەی هەموومان پێکەوە هاوکاری یەکتر بین بۆ ئەوەی بتوانین ئەم یادە بە شێوازێکی زۆر باش و لە کەش و هەوایەکی ئارام و هێمندا بەڕێ بکەین. دیار بوو مێوان بوو، هاوڵاتیەک بوو کەوا شارەزایی نەبوو لەسەر بانزیخانە لە شوێنە سیارەکەی عاتل بوو، جا بە هەر مەبەستێک بی ئەوە برایانی پۆلیسی هاتوچۆ هاوکار بوون کەوا بەنزیخانەکەشیان پێ پیشاندا و ئیشەڵا ئەویشی ئیشەکانی خۆی جێبەجێ دەکە و سیارەکەی لە عاتلی ڕزگاری دەبێت. سوپاس بۆ خوای گەورە کە ئێمە لەسەر شەقامەکانی لەگەر گشت هێزە ئەمنیەکان لە نێو پایتەخت شاری هەولێر و ئەو هێزە ئەمنیانە هەمومان بۆ ئەوە لە ئامادە باشیدا دەبین لە ئەرکدا دەبین بۆ سەلامەتی هاوڵاتیان و بۆ سەلامەتی ئەو شوفێرانەی کەوا لە نێو ڕێگاوبانەکاندا هاتوچۆ دەکەن و ئەو هێزە ئەمنیانە لەو شەوە لەو شەوەدا کە بە تایبەتیان گشت بۆنەکان ئێمە بە شێوەیەکی زۆر زۆر باش خۆمان ئامادە دەکەین وەکو پۆلیسی هاتوچۆ و گشت ئەو هێزانەی کەوا لە نێو شاری هەولێر هەولێردا لە ئەرکدا دەبن و هەریەکە و لە شوێنێک هەریەکە و لە شوێنێک بە باشی خۆی ئامادە دەکات و ئامادەکردنی ئەو هەموو هێزانەش لە نێو شەقامەکاندا هەموو بڵاوە پێ دەکرێت و هەر شوێنێک مەسەلەن دووڕیانە چوارڕیانە ئەو شوێنانەی کەوا خەڵک تێدا هاتوچۆی زۆری لەسەرە یاخود ئەو شوێنانەی کەوانە کەوا بۆنەی تێدایە و شوێنانەی کەوا ئاهەنگگێڕانی تێدایە کە خەڵک هاتوچۆی زۆری تێدایە هێزە ئەمنیەکان بە شێوەیەکی پەرت و بڵاو بە شێوەیەکی زۆر منەزەم بەسەر ئەو شەقامانە دابەش دەبن و ئەرکی مەش لەو شەوەدا ئەوەیە کەوا ڕێنمایی شوفێران بکەن ڕێکخستنی شەقام بکەن بکەن و شوفێران کاتێکەوە خەڵک هاتچۆ دەکات لە نێو شەقامەکان نەهێلین بە هیچ شێوەیەک ئیختیناقی سەیر دروست بێ شەقامەکان ئیزدیحامی بە خۆیەوە ببینی لەو شەوەدا کەوا خەڵک هاتچۆ دەکات پێویستە کەوا خەڵک بە شێوەیەکی بە شێوەیەکی جوان مامەلە لەگەل لەگەل شەقامەکان شەقامەکاندا بکە لەگەل شوفێریدا بکە و ئارام و ئارام ئارامگرتنی هەبێت لە کاتی لێخوڕینی ئۆتۆمبێلدا و پێویستە پەنا نەمات بۆ سەرپێچەکان چونکە کە پۆلیسی هاتوچۆ لەگەل گشت ئەو هێزانێک کەوا باسم کرد لەسەر شەقامەکان بۆ بۆ سەلامەتی وان لەسەر شەقام وەستاون بۆ خزمەتکردنی وان لەسەر شەقامن بۆ ئەوەیە کەوا ئێمە خزمەتێکی جوان پێشکەش بکەین بە خەڵک و هاوڵاتیانی خۆمان لەسەر شەقام و داوایان لێ دەکەین کەوا بەو شەوە ناچارمان نەکەن کەوا لێپرسینەوە لە هیچ شوفێرێک بکەین بۆ ئەوەی کەوا ئەو شەوە بە خۆشی و شادی و ئاهەنگگێڕانەکانی خۆیان ببەنە سەر. لەو شەوەدا کەوا ئێمە بە شێوەیەکی زۆر جوان خۆمان ئامادە دەکەین لەگەڵ گشت هێزە ئەمنیەکان و ئەو ئامادەکردنەش هەموو بۆ ئەوەیە کەوا بۆ خزمەت کردنی ئەوانە و داوا لە خوشک و برا شوفێرەکان دەکەین پابەند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتچۆ پابەند بن بەو خێرایەی کەوا لە شەقامەکان بۆیان دانراوە و ئاهەنگگێڕان لە نێو شەقامەکان ئەویش سنووری خۆی هەیە هیچ شوفێرێک هیچ شوفێرێک بۆی نییە لە لە ئۆتۆمبیلەکەی دابەسی ئاهەنگگێڕان بکەن بۆ ئەوەی نەبێتە ئیزدیحام بۆ ئۆتۆمبیلەکانی دواوەی خۆی و ئێمە بەڕاستی وەکو گوتم تاوەکو ناچار نەبین نامانەوێت بەڕاستی لێپرسینەوە یاخود ئیجرائات لە هیچ لەگەڵ هیچ شوفێرێک بکەین و هەموو ئەو شوێنانەی کەوا لە نێو شاری هەولێر هەیە هێزێکی زۆری تێدا بڵاو بوویتەوە. زۆر سوپاس بۆ خوای گەورە کەوا هاوکار و یارمەتیدەرمانە کەوا ئێمە تەنسیقێکی باشمان هەیە لەگەڵ گشت هێزە ئەمنیەکان لە نێو شاری هەولێر. هەموو مەبەستیشمان ئەوەیە کەوا سەر و ماڵی هاوڵاتیان پارێزراو بێ، خوشک و برا شوفێرەکانمان لەسەر شەقامەکان بە سەلامەتی شەوەکانی خۆیان و خۆشیەکانی خۆیان دەرباز بکەن، دوور بن لە هەموو ڕووداوێکی نەخوازراو. وەکو گوتم لەو شەوەدا و گشت بۆنەکان ئێمە بە شێوەیەکی زۆر تۆکمە پیلانێکی پیلان دادەڕێژین، ئەو پیلانەش بۆ ئەوەیە کەوا ئیش و کارەکان بە شێوەیەکی زۆر جوان پێشکەش بە هاوڵاتیانی خۆمان بکەین و کۆبوونەوەی زۆر بەرفراوان کراوە لەسەر ئاستی باڵا و لە نێو پارێزگا و گشت ئەو هێزە ئەمنیانە هەر کەس هەر شوێنێک و هەر تیمێک لە شوێنی خۆی کۆبوونەوەی خۆیان کردێ بۆ ئەوەی کەوا جوانترین خزمەت پێشکەش بکەن و ئەو هێزانە کە پێشتر لە ئەرکدا بووینە بەڵکو لەو شەوەدا لە هەموو لە هەموو شەوەکانی تر زیاتر هەموو هێزەکان لە ئەرکدا دەبن. ترافیک ئەوە دەخاتە ڕوو کە جەنگێکی بەردەوامی سەر شەقام هەیە کە ئەو جەنگە بووە بە ماڵوێرانی بۆ سەدان خێزان. بۆ نەهێشتنی ئەو جەنگەش پێویستە پابەند بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بین تا بتوانین کۆمەڵگەیەکی تەندروست و سەلامەت لە بواری هاتوچۆ دروست بکەین، بەو مەبەستەش هەنگاو و دەستپێشخەری هەموو لایەکی پێویستە نەک تەنها پۆلیسی هاتوچۆ هەست بەو بەرپرسیارێتیە بکات.